بەڕاز ناروەڕەوەنزی لێرەکە ئەندامی جەگری سەرۆکی لێژنەی ئابووری و بەرهێنانە ئەویشە دوێنم کاک نارۆ بەخێر بێن. بەگشتی کاک نارۆ ئەو پرۆژە بودجەیە کە ئامادە کراوە، یعنی هەڕێک لەوە دەستی بکم لە ڕووی وەبەرهێنانەوە چەند یعنی بایخی هەر کوی گشتی پرۆژەکە، یعنی زۆر باسی پشکێرمی کوردستانمان کرد، هەر لە چوارچێوەی پشکێرمی کوردستانە چەند بایخ دراوە بە بابڵێن کەرتی وەبەرهێنان لە هەرێمی کوردستانە لە پرۆژە بودجەکە. لە هەرێمی کوردستان ئێمە لەسەر بودجە دەبیتن، لەسەر ئەو بابەتێک کە ئێمە گەربێت و ئیتفاق بکەین لەسەر خاڵی یازدا، ئەو کاتە لە پشتی هەرێمی کوردستان ئەو بابەتە دەگەڕێتەوە سەر حکومەتی هەرێمی کوردستان لەوێ بە پلانێک خزمەتگوزارەکە یا بە وەبەرهێنانەکە پێشکەشی هەرێمی کوردستان دەکرێت. ئەگە بینەوە سەر عێراق لە عێراق نزیکەی 29 تریلیۆن و نیو داندرا لە ناو بودجەی 2021 بۆ پێشکەشکردنی خزمەتگوزاری لە هەموو عێراقدا جگە لە هەرێمی کوردستان، جگە هەرێمی کوردستان دەگەڕێتەوە سەر ماددە 11 دوای یعنی ئینشاءاللہ گە تێپەڕیتن لەو کاتە لە زمنی حەسەی هەرێمی کوردستان دەبیتن. کاکنارۆ بەڕاستان بۆ ناسراونی شەکل لەو پەرلەمانتارانی کە هەمیشە ئەو دەنگە ناڕەزانی کە تشی هەرێمی کوردستانەکە یا بە زۆرێک لە جۆرەکان هێرشەکەنە سەر هەرێمی کوردستان هەمیشە دەوتێت ئێوە یعنی بەرپرچانە دەنەوە، یعنی ئەگەر تۆزێک لەسەرەوە بۆسین ئەگەرم شو ژمارێک پەرلەمانتار هەسان و ویسیان لۆبی دروستکەنەوە شتێک دروستکەن بۆی کە ئەرخەلە بخەنە بەردەم یعنی مادەی دە و 11 و چی هەڵەشتەکەن ئەو ڕۆ ئێمە بزات ئەو ڕۆ نامانەوێت کێشێ یعنی ئەزوا ئاکا ببتەش ئاژا و چینی شتێک دروست بیت لە ناخۆڵی پەردان هیوادارین کە زۆر بە بێدەنجی یعنی بە کپی تێپەڕوی حتا لەوانەیە تاکیدم لەوەی چونکە لە بەرەوەی هەندێک لە لایەنە شیعیەکان رازینی نەتاوەکو ئەو داقەیە، تاوەکو ئێستا هەموو لایەنەکانی لایەنە هەموو کوتلە سیاسیەکانی شیعی و سنی و کوردی تەنانەت بەس بەشێک لە کوتلە شیعیەکان ڕازامەندنی نەتاوەکو ئەو دەقەی، بەڵام نەزبەکی کەمە ئەکید ئێستا ئەوانە زیاتر هەوڵی ئەوە دەدەن ئاژاوە دروستکەن، بەڵام ئێمە ناتانین ئاژاوان لەگەر بکەین ئەگەر تێپەڕوو ئینشاءاللہ هیچ کێشەمانی ئەگەر تێپەڕنە بۆ وەختی قسەی کەمانە بێ حازرین کاکەندرێن یعنی ئەگەر باسی لایەنە بازرگانیەکە ئەوی کابینین دو سێ ڕۆژە بەتایبێت لە دوێنەشەوە ینی لە چەند شوێنێکی بەغدا کاکنەرۆ لە چەند شوێنێکی بەغدا خۆپشاندان و گرتبوونەوەی ناڕەزایی هەیە زیاتر یعنی وەبەرهێنانەکان ئەوانی کە کاری بازرگانیەکەن ئەوانی کە یعنی مامەڵەکارم بەدراوە ینی دێنە سەر شەقام و داواکەن نرخی دۆلار بگەڕێتەوە سەر 125 یا 30000 یعنی بینی لە ناو پەرلەمانیشە ئیمزا کۆکراوەتەوە یعنی ئێوە ئاگاداری وردەکاری و بابەتان ئەمە یعنی ئەبێتە هۆی ئەوی 2000 پەرلەمان یعنی سلاحەتێکی لەو جۆرەی بێکە یعنی نرخی دۆلار داگرێتەوە خۆی ئەو لە سلاحەتی پەرلەمانی ئەوە سیاسەتی حکوومەتی عێراق بە لەگەر بانکی مرکزی کە کو تەعامول لەگەڵ عملی عێراقی بکاتن سلاحەتی پەرلەمانی نییە کە دەستکاری لەسەر ئەو بکاتن، بەڵام ئەتوانین ئیشارەتی پێ بکات کە داوا بکرێت لە حکوومەتی عێراقی یەک لە بەندەکان کە توانین لە بوجێ ئضافە بکەین کە داوا دەکەین لە حکوومەتی عێراق دراسەی بکاتەوە ئەوە لەبەر ئەوە تاثیری لەسەر هاوڵاتیان کردووە لەسەر قوتی هاوڵاتیان کردیە، بەڵام وەکو دەولەت یعنی تەصرفێکی ئێمە بەڕاستی دەبینی لەبەرەوەی وەزعی ئیقتیسادی سەبر سەبر یعنی بەرەو باشی دەڕواتن پاشەوەی هەسانی سعری نەفت تاثیری دەکا پارەیە چیز باشتر دێتە ناو بازار بۆ پرۆژە خزمەتگوزاریەکانی کە لە عێراق سەر ئەو مقاولانی کە باسی جەنابە دەکەیت لە شارعەکان کێشەیان هەیە لەبەرەوەی چەندی ئەوە لە زیاتر لە لەوانەیە 6-7 ماگە سولفەیان وەرنەگرپیتین کار ڕاوەستا ئیشی وەبەرهێنان ڕاوەستا لە عێراق لێ نا بە ئەوە لە بەرژەوەندی حکومەتە لە بەرژەوەندی هاوڵاتیان لەوانە تاثیراتشون، بەڵام ئەگەر بێت حکوومەتی عێراقی لەگە حکوومەتی هەرێمی کوردستانش ئەو نیدا بۆ هەردوولایە بێت و کۆنتترۆلکردنی تەنە مووضوعی موادی غیذایی بکاتن لە ڕێگەی دانانی تەعلیمات و بەعزێک بڕیار بدرێتن لەسەریان ئەو تاجرانە کە بە شێوازێک ئەوکەن فەرقی سعرەکان کۆنتترۆل بکرێتن، چونکە ئەگەر لێک بدێ و محاولم ئەمە زۆر دراسە هەیە لێرکانە لە بەغدادە مەسەن هینانی موادی غیذایی لە دەرەوە و پاش ئەوەی دانی گومرگوم ئەوانە سەتا 200 داوێنە سەرێ ئەگەر بێت و ئەو شتەیە کۆنتترۆل بکرێتن تاکید بە لە بەرژەوەندی هاوڵاتیانیشدا دەبێت یعنی هەر لە چوارچێوەی بەرزبوونی نرخی دۆلارە ئەگەر بابڵێن ئەو یعنی قازانجانی کە بۆ حکوومەتە گەڕێتەوە بۆ بانقی ناوەندیە گەڕێتەوە یعنی بەپارە یعنی چ قازانجیشی بێت بەپێ ئەو بودجەی کە ئێستا ئەمە تێدابوو نزیکەی ئەمە عزمان هەبوو 71 تریلیۆن عزی تێدابوو، بەڵام پاش ئەوەی لێژنەی دارایی بە هەماهەنگی لەگە حکوومەتی کاڵمی بە گەیشتنە تەقریبن 27 تریلیۆن لە ئێستادا پاشی ئەو هەستانی سعری نەفت ئەو عزەش نەما
واتا استا بوزي 2021 بپی سعر نرخی نفتی اورو هیچ او تی دانیا هیچ عزی تی دانیا موازن عراقی او بستوش ترولانی که الان کرتیانا یعنی او چی لی بسر دیو دیتا خوار سفر؟ نه بعکس او باسی کامه که وی بو برهنا دادرا لی پروژه بوجه انا عفو بگشتی کرتیانا نکا گاتا بستوش ترولان دینا ای او دان درا لبو اوی ما بس سبلی کرتیانا یعنی ازدک باسکی عزی بلا یعنی پروژه بوجه 2023 دان درا بلان بپی حسانی سعری نفت تختی اکرا هدفت يعني دولاري؟ نعم نعم موضوع بالضبط موضوع النفط موضوع أساسا دولارك داندرا ب 1950 شيء علاقي بدولار دين بس هستاني سعر النفط والي كديك أو عزنا منيتا أي يعني أسابيني كمالك بابلين قرفته يعني بازرقانا كان خوان تنجالك دواء كانوا ك هر اول لات چارچه یعنی نرخی دلار داره بازی نزدند چی؟ یعنی اما بوشی آن زور جخت لوا کنه خلقتی که لگل پاولین برزبونی نرخی بازار یعنی بازار شکر کریری خوبه بود که که دلار برز بود تو زیادتر اوی چشان ها بو بانک مرکزی کان بو که تأمینات یعنی بو او تأمینات آن با دلار دان درابو نویز فقره زیاد کن لناو بود که او دلاری که هیچیان لبانک مرکزی لس سعری کون بیکه ندیناره بيكان يعني بيغورن نكلا سعري استا يعني او شيش او بابتان هبو كعلى اساس دانويست سعري دولار تزبيد بكريتن بلت بتامينات هر بتامينات يعني بيغرن نوا عفو 120 هزار دينار لس سعري كون تزبيد كرا انويز بسعري اورو تزبيد كريتو هر بمينيتو بوتون كاواني لبانقي مركزي هر بسعري كون لو ان حساب كرا بو هريمي كردستان شمال حل بهمان شويه أو بارني أو تازراني أو بانقاني للتأمينات بالحكومة العراقي لس السعر صتو بيستز بتكرا بلام كإستا بوتا صتو بنزا تقريبا يعني هزارو صار صتو بنزا لبوهر دولارك صتو سلوبين هزار ليرو كانت سيد فرق يتسي ده بيتن فرق أو ده بيتن كا لهر صد دولار يعني صتو بيست قران كارك يعني أو كسي كام مثلا صد مليون دولاري هبيتن أسنى زي كبوتو هشتا تأميناتي لو داوان كردية أو فرق بوان لسفاري كون حسابنا كردية سفاري أو حسابنا هل بروجة بجي صالي 2021 كابيني ما لصالي 2019 كاتي كبروجة بجي دان دا يعني بايخي زور بودرا كلا شاركان يديم كردستان شاري بيشا سازي دروز بكري بيني ما كا داوا كرا بجانوي كرتي كاربا هبي هل لقل اويا بايخ زياتر باك كارغو كومبانيا كاني هريمي كردستان مدري و بارش بو تخصيص كرا لبروجة بجي 2021 كهمان بايخ دراوتو اما نيسان باسي اويدا كم اتفاق بيني امو بيني حكومة عراقي كاقبيتو ان شاء الله او روما دي ازا تيباريتن باش او تسيب كرديني 215,000 يعني باش او 406,000 اقبيتو وارداتكي يعني خرزيكاني درهنان ونقل قواسنا وتشغيلي واستهلاكي محلي تدابي تدري او برا دمينيته وبدري حكومة عراقي حكومة عراقي او برا باريد ببي او نزبي كدوازا بونشي صحاب دست نشان كلاها لبي حكومة هرمي كردستان سياستي خوي لازل وبرهنان لبيش كشغلني يعني پروژکانی پیش سازی و زراعی و بازرگانی اوانا دبی زیاتر اهدیمامی پیبداتم بو اوی بتوانین ایما وکو هرمی کردستان طبعا فرق ایما و بغداد یا بغداد تاوکو ارو سطع سطی و اعتمادی سطع نوتو بنارین سطع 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 تقریبا نوتو دو نوتو سیل وارداتی لإراداتی دولت عراق اعتمادی لسنوتا كأجهزي براورد بكل سهرة من كردستان هرمي كردستان سنة بيجور دوري تايبة يعني رول شيء تواوي دي تولى مثلا بيشكش كردني تندين اسم معامل معنها لهرمي كردستان تندي بروجي كشتوكالي معنها بيوست حكومة هرم زياتر بو بو بروجانا برا بيبداتن لو بتوانين بجي خلق يا خواد فرصي كار زياتر بخريتا كار زور باش كار نهر دس خلق بس خلق بس خلق